ئێستا قوتابیانی پۆلی دوانزە ئەتوانم باسی ئەمساڵ کەم، نزیکی 170 هەزار قوتابیمان هەبوو لە قۆناغی دوانزە. باشە، ئەم قوتابیانە تەخەڕوجیان کردوە بۆ پۆلی دوانزە، هەمووی ئامانجی ئەوەیە کە دەرەجە و نمرەی بەرز بەدەست بێنێ، بەڵام لە ڕاستیا بەدەست هێنانی نمرەی بەرز، بەدەست هێنانی دەرەجەی بەرز یانی پێوەر نییە بۆ ئەوەی کە تۆ بڵێی ئەم قوتابیە پێویستە لەو بوارەیا سەرکەوێ. خۆ ناکرێ 170 هەزار قوتابیەکە بەس ببێ بە شتێک. باشە، هەر یەکەمان لە بوارێکا سەرکەوتوین، هەر قوتابیەک لە بوارێکا سەرکەوتووە، ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئایا لە بنەچەیا، ئایا لە ئەزەلەوە ئەم قوتابیە چۆن هاتووە. پێویستە قوتابیەکە وا لێ بکەی کە خۆی دروست بکا، خۆی بدۆزێتەوە لەوەیا کە لە چیا سەرکەوتووە. بۆ نموونە قوتابیمان هەیە لە تۆپی پێیا سەرکەوتووە، قوتابیمان هەیە لە باسکەیا سەرکەوتووە، هەمانە توێژەرێکی زۆر سەرکەوتووە، هەمانە پەیامنێرێکی سەرکەوتووە، باشە هەمانە یوتوبەرە، هەمانە دکتۆرە، یانی هەمانە موهەندیسە، هەریەکەو لە بوارێکا سەرکەوتووە. ناکرێ هەر هەموو تەل قوتابیەکان بڵێین پێویستە سە بێنێ یا پێویستە نەو نۆ بێنێ بۆی بچێتە بەرزترین بۆ نمونە ئەو کولیەی کە ئەیەوێت. باشە، پێویستە قوتابیەکە خۆی بدۆزێتەوە لە چیا سەرکەوتووە. ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی پێویستە قوتابیان پێش ئەوەی کە دەست بکەن بەوەی بڵێین مەنهەجی پۆلی دوانزە دەست پێ بکەن، بڕۆن بەدوای ئەوەیا یانی دەوراتیان بۆ بکرێتەوە لە قوتابخانەکانا ئایا چ شتێک ئەم قوتابیانە سەرکەوتوو ئەکات. باشە لە چیا خۆیان بدۆزنەوە، دەوراتیان بۆ بکرێتەوە لە ڕووی مادیە و لە ڕووی مەعنەویە و لە ڕووی فکرەوە کە ئایا ئەم قوتابیە پێویستی بە چییە، ئەم قوتابیە خۆی لە چیا ئەدۆزێتەوە، نەک ئەوەی کە تەنها سترێسێکی زۆری بخەنە سەر بڵێن تۆ پێویستە بچیتە ئەو کولیەی کە ئەتەوێ. ئیتر ئەم سترێسە ماڵەوە بێ، عایلەکانیان بێ، خێزان بێ، با بڵێین کەس و کار بێ، یا بۆ نمونە قوتابخانەکان بێ، یەعنی پێویستە پێش ئەوە ئامادە بکرێ لە ڕووی دەروونیەوە. باشە ئەم قوتابیە لە چیا خۆی ئەدۆزێتەوە نەک ئەوەی کە پێویستە تۆ ئەو دەرەجەیە بێنی. ناکرێ بۆنمونە خێزانەکان ئەوەی کە لە مێشکی خۆیانا هەیە لە قوتابیەکایانا بیچەسپێنن بڵێن تۆ ئیلا ئەبێ ببی بەوە. نا، پێویستە کۆنتاکتێکی بەقوەت، پەیوەندیەکی بەقوەت لە بەینی خێزانەکان و قوتابیەکانیشا هەبێ. یانی ئەوەیان فێرکەن ئایا تۆ چیتەوێ، ئەتەوێ ببی بە چی؟ باشە نەک من ئەمەوێ بۆنمونە من وەکو دایکێک یا کەسێکی تر وەکو باوکێک ئەیەوێ مناڵەکەی ببێ بە چی. من حەزەکەم باسی وڵاتێکە بۆ بکەم فنلەندا، باشە یەکێکە لەو وڵاتانی کە لە بواری خوێندنا زۆر زۆر سەرکەوتووە. باشە یەکەم وڵات با بڵێین ئەڵمانیا، دووەم وڵات فنلەندایە. فنلەندا تاکو تەمەنی 7 ساڵی مناڵەکان بە هیچ شێوەیەک لە ڕەوزەکان و لە حەزانەشا یانی فێری ئەوەیان ناکەن کە بۆنمونە بخوێنێت و بنووسێت و فێری وانەکانی قوتابخانەیان بکەن. تەنها ئەم مناڵە بە یاریکردن گەورە ئەکەن. باشە بۆی بزانێ داهێنانی ئەم مناڵە لە چیایە، یانی free ئەکا، سەربەستی ئەکا بۆی کە بتوانێ خۆی بدۆزێتەوە مناڵەکە. لە دوای 7 ساڵی کە ئەچێتە پۆلی یەک، باشە هەتاوەکو با بڵێین پۆلی نۆش، بەس لە پۆلی نۆ ئیمتیحانێکی نیشتیمانیان هەیە. غەیری ئەوە یانی قوتابیان بەوەوە نابەستنەوە کە تۆ پێویستە بۆنمونە ئەم دەرەجەیە بێنی بۆی کە چۆن ئەڵێی دەربچی بۆ قۆناغێکی تر، نا هەتا ئەو کاتە گەورەیان ئەکەن بۆی کە بتوانن ئەم مناڵانە بەهرەکانی خۆیان بدۆزنەوە. مەسەلەی دایک و باوکیش بۆ وا ئەگەڕێتەوە ئەم دایک و باوکانە یانی ئێمە چۆن ئەڵێی چاو لە دەوروبەر ئەکەین، باشە لە کۆمەڵگەیەکا گەورە بووین چاو لە دەوروبەر ئەکەین ئەڵێت بۆ نمونە با بڵێین پێویستە تۆ ببی بە باشترین شت بۆی کە با بڵێین دەرەجەیەکی بەرز بێنی ببی بە باشترین شت بچی لە داهاتووە بچیتە ئەو بۆ نمونە ئەو بەشەی کە من ئەمەوێت. نا، پێویستە فکری دایک و باوکەکانیش بگۆڕێ. ئەمە بە چیە بێ وەکو پێشتریش ئاماژەم پێیا پێویستە پەیوەندی لە بەینی دایک و باوکەکانا لەگەڵ قوتابیەکانا یان بۆ نمونە لەگەڵ مناڵەکانیا پتەوتر بێ. جگە لە دایک و باوک خوێندنگەش ڕۆڵی سەرەکی بینێ لەوەی کە ئایا پێویستە یانی چۆن ئەڵێی ئەم پەیوەندیە بەهێز کەن. بۆ نمونە من قوتابیم هەبووە دیزاینەرێکی زۆر بەناوبانگ بووە، باشە ئێمە گرنگیمان بە بەهرەکەی یاوە نەک ئەوەی کە بەهرەکەی بشارینەوە. ئێمە چۆن ئەزانین بۆ نمونە قوتابیە بەهرەیەکی هەیە، بۆ نمونە وێنەکێشێکی زۆر باشە یا فکرەیەکی تری زۆر باشی پێ، پێویستە پەیوەندی دروست کەی هەم لە بینی قوتابی و مامۆستایە هەم لە بینی خێزانەکان و با بڵێین قوتابیەکانە. مناڵیش با بڵێین شوێن وەکو شتێکی داخراو وایە، هەتاوەکو پەیوەندی لەگەڵ دروست نەکەی نازانی بەهرەکانی چیە. پێویستە لەسەر دایک و باوک سەرەتا پەیوەندی لەگەڵ دروست کە، وەک وتم نەک ئەوەی کە من چیم ئەوێ، ئەوەی کە قوتابیەکەم چی ئەوێ، ئەوەی کە بۆ نمونە مناڵەکەم چی ئەوێت. هێشتا کۆمەڵگەکەمان، ڕاستە کۆمەڵگەکەمان لە خوا بەزیابێ بەرەو پێشەوە چووە بەتایبەتی خوێندگاکانمان، قوتابخانەکانمان، یانی زیاتر گرنگی بە بەهرەی قوتابی ئەین. باشە، بەڵام هێشتا لە کۆمەڵگەکەمانا با بڵێین نەگەیشتوین بەوەی کە. وا لە قوتابی بکەین کە بتوانێت بەهرەکەی خۆی دەربخا، نەک ئەوەی کە بۆنمونە چ بەشێکی پێ باش بێت بتوانێت بڕە پارەیەکی باشی دەست کەوێت لە داهاتووە یانی ئەوە هەڵبژێرێت. شەرت نیە ئەوە بۆنمونە ئەو قوتابی لەو بوارەیا سەرکەوتوو بێ. باشە لەوانەیە لە بوارێکی ترا بێ ئەم قوتابیە ئەم مناڵە زۆر زۆر سەرکەوتووتر بێ زۆر زۆر بتوانێ خۆی بەرەو پێشەوە بچێ بۆ نمونە چەنەها نمونەمان هەیە یعنی یەکێک لەوانە بۆ نمونە ئۆپرایە باشترین بۆ نمونە پێشکەشکاری دنیایە باشە بۆ هەر یەکێک یعنی زۆر نمونەی ترمان هەیە وەکو ئەو ناوەی کە ئاماژەم پێیە بۆیە قوتابیەکانمان ئەتوانن یعنی وردە وردە ئەمەش بە یعنی بە step by step ئەم شتە ئەکرێت کە بتوانێ بەرەو پێشەوە بڕوا، بتوانێ بەهرەکەی خۆی بدۆزێتەوە، نەک ئەوەی کە چ دەرەجەیەک بەرزترینە و چ بەشێک بەرزترینە هەڵی ببژێرێت. ئێستا لە زۆربەی وڵاتە عالەمییەکانا، باشە لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکانا پرۆسەی خوێندن بەرەو چی ڕۆشتووە؟ پرۆسەی خوێندن بەرەو ئەوە ڕۆشتووە کە وردە وردە ئیمتیحانات لە پرۆسەکەیا کەم ئەکەنەوە. باشە مەبەست چیە لەوەی کە ئیمتیحانات کەم ئەکەنەوە؟ تۆ شەرت نیە ئەم قوتابیە لە ئیمتیحانێکا دەرەجەی کەمی هێنا ئیتر ئاستی کەم بێ یان ئاستی لاواز بێ نا بەو شێوەیە نیە وەکو پێم وتی چەنەها بواری تر هەیە کە بتوانێ خۆی تیا بدۆزێتەوە باشە من باسی نمونەیەکم بۆ کردی چەند خوێندکارێکمان هەبووە بۆ نمونە دیزاینەر بووە باشە بووە بە باشترین دیزاینەر ئێمە ئەو بوارەمان تیا دۆزێتەوە یارمەتیمان ناوە بەهرەکەی بەرەو پێشەوە بڕوات ئێ خۆ شەرت نیە ئەم قوتابیەمان بچێتە پۆلی دوانزە بتوانێ بۆ نمونە بەرزترین دەرەجە بێنێ نا خۆی با بڵێین کاتێک کە دەرەجەیەکی بەرز دێنی یا کاتێک کارێکی باش ئەکەی یا کاتێ شتێکی باش ئەکەی خۆشە کە بۆ نمونە دەستخۆشیت لێ بکرێ یا خۆشە بۆ نمونە کە خەڵات بکرێی ئەمە شتێکی باشە باشە ئێمە بۆ نمونە وردە وردە ئەتوانین بەرەو ئەو شتە بڕۆین هەر کەسێک هەر قوتابیەک لە چ بوارێکا خۆی دۆزیەوە بتوانین خەڵاتێکی باشی بکەین باشە شەرت نیە بۆ نمونە بەرزترین دەرەجەی بێت یان هەر بڵێین بیبەستینەوە بۆ قۆناغی دوانزەوە باشە مهم ئەوەیە کە ئەو کەسەمان ئەو قوتابیمان دۆزیەوە بەهرەیەکی تیایە ئێمە بە هەموومان هاوکاری بکەین نەک بۆ هەر پێی بڵێین نا ئەوەی کە لە مێشکی منایە تۆ پێویستە ئەوە بکەی نا بەو شێوەیە نیە تۆ توانی بەمە ئەم قوتابیە بەرەو پێشەوە بڕۆی کە خەڵاتی بکەی یانی ئەو بوارەی کە خۆی ئەیەوێت ئەو بوارەی کە تیا سەرکەوتوو ئەو بەهرەی کە خۆی دۆزیوەتەوە تیا لەو بوارەیە خەڵاتی بکەیت باشە نەک بەوەی کە بۆ نمونە تەنها دەرە بەرزترین دەرەجەی هێناوە خۆی لە خۆی ئەمە شتێکی باشە یانی بۆ نمونە قوتابیەک دەرەجێکی زۆر بەرز دێنێ خەڵات دەکرێ ئەمە لە ئەنجامی ئەوەی کە بۆ قوتابیەکانی تریش با بڵێین چاوی لێ بکەن نەک بۆ ئەوەی چاوی لێ بکەن کە بڵێن هەر هەمان دەرەجەی ئەو بێنێ خۆی ئێمە کە دروست کراوین هەموومان بە جیاوازی دروست کراوین هەوە بۆ جیاوازیشەوە جوانین هەریەکەمان بەهرێکی خۆمان هەیە هەریەکەمان لە بوارێکا سەرکەوتوین موهیم ئەوەیە تۆ لە بوارەکەی خۆتا کە سەرکەوتوو بووی بتواندرێت خەڵات بکریت بتواندرێت بۆ نمونە دەستخۆشیت لێ بکرێ بە تایبەتی بۆ ئەو مناڵانی یان ئەو قوتابیانی لە پۆلی دوانزەن بۆی کە بتوانن نەها داهاتوویەکی گەشتر و باشتر بنیات بنێن بۆ خۆیان. تاکی هیوای من ئەوەیە کە ئەو قوتابیانەی کە ئەچنە پۆلی دوانزە پێش ئەوەی دەست کەن بەوەی کە مەنهەجی پۆلی دوانزە سەعی تیا بکەن یا مامۆستای تایبەت بگرن یا بچنە دەورەکانەوە پێشەوە دەورەیەک ببینن لە ڕووی فکرییەوە بەهێز بکرێن باشە لە ڕووی فکرییەوە خۆی بدۆزێتەوە کە چی ئەوێت باشە نەک ئەوەی کە ببێ بەوەی کە تەنها چاو لە دەوروبەرەکەی بکا بیەوێ ببێ بەس بەو شتەی بڵێین بەرزترین شت کە بۆ نمونە لە کۆمەڵگەی ئێمەیە باوە نا تەنها ئەوە گرنگە بەلای منەوە کە ئەو قوتابیانە خۆیان بدۆزنەوە ئایا چیان ئەوێت. باشە لە چیا سەرکەوتوون ئینجا پەرە بەو بەهرەی خۆی بات لەوانەیە ئەم کەسە بچێتە بۆ نمونە بەشی وەرزش باشترین یاریزانی لێ دەربچێت یا بۆ نمونە دیزاینەرێکی باشی لێ دەربچێت وێنەکێشێکی باشی لێ دەربچێت یا پەیامنێرێکی باشی لێ دەربچێت یا زانایەکی لێ دەربچێت بەڕاستی ئەمانە هەمووی هەریەکە و لە ئیختیساسی خۆیە هەریەکە هەریەکە و لە بواری خۆیان پلەیەکی بەرزی هەیە باشە بتوانێت قوتابی بەو پلە بەرزە بگا ئەوە بای هەموویەتی ئەوە تاکە هیوای منە پێش ئەوەی کە دەست بکرێ بە مەنهەجی پۆلی دوانزە دەست پێش ئەوەی دەست بکرێ بەوەی کە با بڵێین کۆشش بکا بۆ قۆناغی دوانزە لە ڕووی دەروونیەوە ئامادە بکرێت لە ڕووی فکریەوە ئامادە بکرێت کەم قوتابیە خۆی لە چیا دۆزێت و لە چیا باشە.